سەرۆکی نوێی ئەمریکا داناڵد ترامپ یەکەم سەرۆکە بیەوێ لە ڕێگەی تویتەرەکەیەوە سیاسەت لەگەڵ دنیای دەرەوەدا بکات و لایەنگرانی خۆشی لە نێو خۆدا بدوێنێت. سەرڕای ئەوەی لە نێو خۆی ئەمریکا ناڕزایەتی هەن، بەڵام سەرۆک هێشتا بەردەوامە لە تویتەکانی. ئایا دنیای دەرەوە دوای ئاکامەکانی ئەو تویتانە دەکەون کە وڵاتەکەیان بگرێتەوە؟ لەو باوەڕدام وڵاتان ڕێگای دیبلۆماسی پێڕەوکراو دەگرنە بەر لە حاڵەتی وادا پەیوەندی بە نوێنەری ئەمریکاوە دەکەن یان بە وەزارەتی دەرەوەی ئەمریکا. ئایا سەرۆک لەو تویتەیدا مەبەستی چییە؟ بەنمونە سەبارەت بە پەیوەندیەکانی چین و ئەمریکا، سەرۆکی چین باسی لەوە کردووە کە پەیوەندیەکانیان هی ئێستا نیە، بەڵکو لە سەردەمی نیکسن و ڕیگن و هەردوو بۆشەوە سەرچاوی گرتووە. سەرۆک ناچار بوو تەلەفۆن لەگەڵ سەرۆکی چین بکات، بەڵام ئەگەر گوێ بۆ شارەزاکانی وەزارەتی دەرەوە بگرێت ئاکامەکەی وانە دەبوو. لەسەر وەختی هەڵبژاردنەکان سەرۆکی وڵات دۆناڵد ترامپ زۆر بەباشی توانی لە ڕێگای تویتەرەکەیەوە نزیکەی 24 میلیۆن شوێنکەوتوو لە دەوری تویتەرەکەی کۆبکاتەوە. لە ڕابردووش لە خولی یەکەمی هەڵبژاردننی سەرۆک ئۆبامادا توانی لە ڕێگای سۆشیال میدیا و گەنجەکان بجوڵێنێت. کێشەکە لەوەدایە زۆرشن لە سیاستدا وەک ئەوەی لە ژیاندا هەیە بەڕەهایی ڕەش و سپینیە. دیاریکراوی پیتەکانی نووسین لە تویتێکدا بوارد ناداتێ بە تەواوەتی ڕوونی بکەیتەوە. هەموو ئەو سەرنجە کورتانە لەبری سوود بە زیان تاو دەبێت. لە ئێستادا ڕەنگە پرسیاری خەڵکی شارەزای سیاست ئەوە بێت وڵاتێک سیستم و یاسا بەڕێوە بەرێت پێویست بەوە دەکات سەرۆک سۆشیال میدیا بەکاربهێنێت. هەرچەندە دۆناڵد ترامپ لای وایە ئاسانترین ڕێگایە بۆ پەیوەندیکردن بە جەماوەرەکەیەوە، هەروەها باسکردنی ئەو هەواڵانەی کە میدیا باسی ناکەن. لەو باوەڕدام کاری تیمەکەی لە کۆشکی سپی زۆر ئاڵۆز بێت. دەبینی کە چۆن کۆماریەکان ڕادەکەن لە پرسیاری ڕۆژنامەنووسان نانەوێ هیچ سەرنجێ لەسەر تویتەکانی سەرۆک بدەن. ئەو تویتانە شیانی ئەوەی لێ دەکرێت کە زیانی هەبێت. سەرۆک تویتەکانی لە دژایەتی ئەندامانی کۆنگرێسی هەردوولا بەکاردەهێنێت، بە تایبەتی ئەوانەی کە هاوڕای نین. لە کاتێکدا ئەو پێویستی بەوە هەیە پەیوەندی باش بێت لەگەڵ ئەندامانی حیزبەکەی، هەروەها لەگەڵ دیموکراتەکانیشدا. بە بڕوای من بەردەوامی ئەو تویتانە زیانی پێچەوانی دەبێت. لەبارەی تویتەکانی سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا داناڵد ترامپ خەڵکی ئاساییش بیر و ڕای خۆیان هەبوو. وەک عادەتی باو سەرۆکی ئەمریکا لە ڕێگای کۆنگرەی ڕۆژنامەوانیەوە پەیامەکانی ئاراستەی ڕای گشتی دەکات یان لە ڕێگەی سکرتێری ڕۆژنامەوانیەوە یاخود لە ڕێگای پەیوەندیکردن بە میدیاوە. ئەگەر تویت بکات دەبێت ئاگای لە وشانە بێت کە بەکاری دێنێت، نابێ زمانی بەکاربێنێت کە سوکایەتی تیابێت بۆ نەژاد و کەلتوری دیکە. لە ڕاستیدا سەرۆک ترامپ لە کاریگەری و گرنگی تۆڕە کۆمەڵاتەکان تێگەشتووە و کردوێتە ئامرازێک بۆ قسەکردنی ڕاستەوخۆ لەگەڵ خەڵک. ئەو هەر لەم ڕێگاوە بە شێوەیەکی زۆر ڕوون و ئاشکرا وەڵامی نارەکانی دەداتەوە. ڕازی و ناڕازی لەسەر تویتەکانی سەرۆک ترامپ لە تویتەر باسی گەرمی میدیاکان و ناوەندەکانی لێکۆڵینەوەیە، بەڵام هێشتا هەموو شۆکەرانی پەیجەکەی سەرۆک ترامپ لە تویتەر لە برەودایە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنگتن.